سڵاو هاوڕێیان گوێتان لە دەنگمە ئەم کاتان باش سپاس بۆ فلیم سازان کە توانی ئەم چاپێکەوتنە ڕێکخا منیش بە پێی توانا بتوانم لە ماوەی کاژێر و نیوێکە ئەو زانیارانی کە پێم و بۆ ئێوەم ئامادە کردووە بیخەمە ڕوو ئێمە ئەم شەو باسی سەرەتاکانی دروستبوونی ڕووناکی لە سینەمایە لە ساڵی 1970ەکان و بنەماکانی ڕووناکی تەوەری دووەمان تەوەری سێمان جۆرەکانی ڕووناکی تەوەری چوارەمیشمان گرنگی ڕووناکی لە سینەمادا چیە با لە سەرەتاوە دەست پێ بکەین سەرەتای بەکارهێنانی ڕووناکی لە سینەمادا کە ئەگەڕێتەوە بۆ ساڵی 1990 کە یەکەمین ساڵەکانی سەدەی بیستەمدا بەکارهێنراوە بە شێوەیەکی سەرسوڕهێنەرانە جۆری ڕووناکی بەکار هاتووە لە سینەمادا سەرەتا هیچ جۆرە ڕووناکیەک ڕووناکیەکی دەستکرد دەڵین نەبووە تەنها ڕووناکی سروشتیان بەکارهێناوە ئەم ڕووناکی سروشتیانەش سروشتی کە بەکار هاتووە لە ڕێگەی ستۆدیۆی کراوانێ واتە ستۆدیۆکان سەقفیان شوشەی بووە یەکێک لە ساڵی 1992 کە ستۆدیۆی تۆماس ئەدیسۆن و بلاک ماریا دروست کراوە لەسەر بنەمای پێکهاتەی سوڕانەوە دروست کراوە تا ستۆدیۆکە شێوەی شێوازێکی سوڕانەوەی هەبووە بە بە ئاراستەی تیشکی خۆر کە ئەمە سەقفێکی شوشەی هەبووە سوودیان لە ڕووناکی سروشتی بینیوە بۆ تۆمارکردنی وێنەکانیان هەر لە سەرتا شوانە برانی لۆمێر کاریان لەسەر ئەوە کردووە کە پێویستیان بە ڕووناکی سروشتی بووە وێنیان گرتووە ئەنی سەرەتا کامێرە دروست بووە پاشان ڕووناکی دروست بۆ ڕووناکی دەستکرد لە ساڵی 1970 لە دوای پێ ساڵ فیلمسازی فەڕەنسی جۆرج میلیێز هات ستۆدیۆکی تری دروست کرد ستۆدیۆکە کە دیوارەکان و سەقفەکانی هەمووی سەوزایی بوو کە تیشکی خۆر ئاهاتە ناوانێ و سوودیان لە ڕووناکی سروشتی ئەبینی و دووبارە و ڕۆژ بە ڕۆژ ئەم گەشەکردنە بەرەو پێش چوو سوودیان لە ڕووناکی سروشتی ئەبینی بوو بۆیە لە ئەمریکا لە هۆڵیود کاتێک کە لە لۆس ئەنجلوسەوانێ گەشت ئەکەن بەرەو کالیفۆرنیا بەبەسی ئەوەی کە فیلم سازە سەتاییەکان لە کالیفۆرنیا ئاسمانێکی ساماڵ هەبوو و توانیان سوودێکی زۆر تەواوەتی لە تیشکی خۆر ببین بۆیە توانیان لەوێ پەرە بە کاری فیلمسازی بدەن لە ئەمریکا و لە ئەوروپاشا لە فەڕەنسا و لە ئەڵمانیا و بەم جۆرە بەڵام کێشەیەکیان هاتە پێش لە دوای ساڵی 1970 لە سەتای نۆسەکانەوە ئەو کێشانە ئەوە بوو کە فلیم سازە سەرەتاکان نیانەتوانی لە شەودا وێنە بگرن بۆیە بیریان لەوە کردوانێت کە ئیتر ئەبێ ڕووناکی دەستکرد بەکاربێنن ئەبێ ئیش لەسەر ئەوە بکەن کە ڕووناکیەک بەکار بهێنن کە لە شەیشا بتوانن وێنەی بگرن و هەروەها کێشێکی تریان ئەوە ئەو بوو کە تیشکی خۆر بە دڵی ئەمان نامێنێتوانێت بەردەوام لە سوڕاندا بۆیە ئەمان پێویستیان بۆ بوو کە خێرا ئەو دیمەنانە تۆمار بکەن کە ئاراستەی ڕووناکیەکەی لەسەرە بیریان لەوە کردو کە ڕووناکیەک بەکار بهێنن پڕکەرەوەی ڕووناکی سروشتی بێ لە جێگای ڕووناکی سروشتیا بەکاری بێنن بۆیە یەکەمین ڕووناکی لە ساڵی 1996 بە دواوانێ دواوی کە کارەبا دروست بوو گڵۆپەکان داگیرسێنران سەرچاوی کارەباییمان دەستکەوت لە ساڵی 1970 بە دواوە دەرهێنەرەکان بیریان لە سێتی داخراو کردەوە واتە ستۆدیۆیەکی داخراویان دروست کرد دووبارە ڕووناکیان تیا بەکارهێنا ئەمە ئەمە ئەمێ ئەبێت بە سەرەتایەک لە لە دوای 1970 بۆ 1950 بێ بە سەرەتایەک بۆ دروستکردنی ڕووناکی دەستکرد بەڵام ئەو جۆرە ڕووناکیە کامە بوو کە دروستیان کرد دەرهێنەرەکان یەکێک لەو ڕووناکیانی کە دروست کرا پێیان پێی ئەوترا arc lighting واتە جۆرێک لە ڕووناکی بوو. کە دوو جەمسەری کاربۆنی ئەو ڕووناکیە بەچی دروست ئەکرا بە گەیەنەرێکی دوو جەمسەری کاربۆنی بوو کە زۆر بەهێز بوو تەنها شوێنێکی دیاریکرای بۆ ڕووناک ئەکردیتوانێت بۆیە لەگەڵ ئەوەشا ڕووناکی تر دروست کرا کە ڕووناکی فلۆرنسی پێ ئەوترێ کە ئەمیش بە هەمان شێوە شێوازێکی تیوبی هەبوو گڵۆپێکی درێژ بوو کە ئەمیش بە هەمان شێوە بەشێکی کەمی دیمەنەکانی یان سەر سێتەکەی بۆ ڕووناک ئەکردیتوانە ئەکردەوە بۆیە لە لەوە بە دواتر ڕووناکی دەستکرد دروست بوو لە ساڵی 1970 یەکەمین ستۆدیۆ لە ئەوروپایە یەکەمین ستۆدیۆ لە شاری تۆرینتۆ لە ئیتاڵیا دروست کرا کە زۆرترین ڕووناکی تیا بەکارهێنرا کە دەرهێنەرەکان ڕووناکی دەستکردیان بەکارهێنا و ئەم جۆرە ڕووناکیانەش ئاسان ئەگوێزرایوانێ و ئەتوانرا دەست بەسەر ئەو ڕووناکیدا بگرێت کە فلیمسازەکان ئەتوانن چیان بێ بەدڵی خۆیان بیکەن و لە ئەمریکاش بە هەمان شێوە لە دوای 900 دەوانەی تر لە ئەمریکاش ڕووناکی دەستکرد سەری هەڵدا لە سەدەکانی 900 دەوانێ گریفس دەستی کرد بە بەکارهێنانی زیادکردنی شێوازی ڕووناکی کۆنتراسی بەرز و نزم واتە ئەتوانین بڵین لە سینەمای ئەڵمانیدا لە قوتابخانەی ئەڵمانی ئەکسپرسیۆنیزمی ئەڵمانیدا سەرەتایەکە بۆ دروستبوونی ڕووناکی کۆنتراسی بەرز و نزم واتە ئەو جۆرە ڕووناکیانی کە لەو قوتابخانەی و لەو سەردەمەدا بەکار ئەهات جۆرێک بوون لەو ڕووناکیانی کە تەنها شوێنێکی دیاریکرای بۆ ڕووناک ئەکردیتەوە بەشێکی بە تاریکی ئەهێشتوانێت کە ئەمەش سەرەتایەکە بە سەرەتایەک دائەنرێ بە ڕووناکی بەرز و نزم کە یەکێکە لە جۆرەکانی ڕووناکی کە پێی ئەوترێ چیارۆسکۆ واتە ئەتوانین تۆ بڵێ چیارۆسکۆ لە ساڵی 900 دەکانەوانێت پاشان ڕووناکی ڕامبراند لە ساڵی 920ەکان و بەکار هاتووە تاوکو ساڵی 920ەکان بە دواوە دەرهێنەرانی قوتابخانەی ئەڵمانی کاران لەسەر ئەم جۆرە ڕووناکی ئەکرد و ئەمێ ئاماژە لێرەدا ئاماژە بە شتێک بکەم دوو کۆمپانیای گەورەی ڕووناکی کە لە سەرەتاکانی 900 دەوا بەدوا دەستیان بە کاری دروستکردنی ڕووناکی کرد یەکێک لەو کۆمپانیانە ئەگەر کاکاوە وێنەکەمان بۆ ئامادە بکات تاکو ئامادەیەکە من ئاماژەیەک بە ئەو کۆمپانیا ئەدەم یەکێک لەو کۆمپانیانە مۆڵی ڕیچاردسۆن بوو یەکێک کە بە کۆنترین کۆمپانیەکانی ڕووناکی دائەنرێ کە لەسەر دەستی دوو کەس دروست کراون پیتەر مۆڵی کە ئەندازیاری کارەبایی بووە و ڕیچاردسۆنیش کە یەکێک بووە لە لەو کەسانی کە لە ئەمریکا ستۆدیۆی هەبووە ستۆدیۆی فیلمسازی هەبووە کاتێک کە مۆڵی ئەڕات بەرەو ئەمریکا بیر لەوە ئەکەنەوە کە بە شەراکەت کۆمپانیا دروستکەن بە ناوی مۆڵی ڕیچاردسۆنەوانێ کە سەرەتا یەکەمین ئامێری ڕووناکیان دروست کردو لە ساڵی 1923 و لە دوای ئەتوانین ئەمە ببوورە ئەمە وێنەی کۆمپانیای ئاریە یەکەمین ڕووناکی کۆمپانیای ئاریە کە دروست کراوە ببوورە کاکاوە ئەگەر وێنەیەکی ترمان پیشان بێت ببورن هاوڕێیان مۆڵی ڕیچارسۆن بە یەکێک لە کۆنترین ئامێرەکانی ڕووناکی لە سەردەمی سینەمادا بەکار دائەنرێت ئەمە یەکێکە لەو ڕووناکیانەی کە لە ساڵی 1923 بۆ 1927 دروست کراوە ئەم جۆرە ڕووناکیە هزار وات بووە کاتە ڕووناکیەکی بۆ ئەو سەردەمە زۆر بووە بە کۆنترین ئامێرەکانی ڕووناکی دائەنرێت لە سینەمای ئەمریکی و سینەمای بەگشتی لە ئەوروپادا بۆیە ئەمە لە بنکەی سەرەکی لە ئەمریکا بووە لە لۆس ئەنجلوس لەسەر دەستی هەردوو کەسێک دوو کەس دروست کراوە پیتەر مۆڵی و مۆڵی لەگەڵ ڕیچارسۆن کە هەردووکیان ناوەکانیان لەیەکتری دراوە بۆ بە مۆڵی ڕیچارسۆن تاوەکو ئێستاش ئەو شەریکەیە بەردەوامە لە کارکردن و نزیکەی هەشت خەڵاتی ئەکادیمیای ئۆسکاری هەیە لەسەر ئاستی فیلم لە ئەوروپا و ئەمریکادا کۆمپانیای دووهەمیان کە یەکێکە لە یەکێکە لە کۆنترین کۆمپانیاکانی بەرەمهێنانی ڕووناکی لە ئەوروپا لە ئەڵمانیادا بە تایبەتی کە کۆمپانیای ئاریا کە لە ساڵی 1970 دروست کراوە سەرەتا کامێری دروست کردووە کە لەسەر دەستی ئۆگەست ئارنۆڵد و ڕۆبەرت ڕیچارد دروست کراوەتە دوو کەسایەتین دوو بران ڕۆبەرت ئارنۆڵد و ڕۆبەرت ڕیچاردە عفون ئۆگەست ئارنۆڵد و ڕۆبەرت ڕیچارد دروست کراوە ئەمە یەکێکە لەو وێنانەی کە لە ساڵی 1927 کۆمپانیای ئاری یەکەمین ڕووناکی لە بواری فیلمسازیدا دروست کرد ڕووناکی دەستکردی دروست کرد ئەمە بە کۆنترین ڕووناکی دائەنرێ کە ئەم دوو کۆمپانیایە لەسەر ئاستی ئەوروپا و ئەمریکا بە کۆنترین بەرەمهێنانی ئامێرە سینەمایەکانی کامێرا و ڕووناکی بەکارئێنرێ و هەتاوکو ئێستش بەردەوامە. بنکەی سەرەکی کۆمپانیای ئاری لە شاری میونخی لە باشووری شاری میونخە کە لە 1970وانێ دروست کراوە دامەزراوە. ئەمە یەکێک بوو لەو سەرەتانی کە هەتاوکو لە 1915وانە بۆ 1930 کە ئەم دوو کۆمپانیا دروست بوون و ئامێری ڕووناکیان ئەمەش یەکێکە لەو وێنانەی ئەو کۆمپانیایی کە مۆڵی ڕیچارستۆن ڕووناکی تێدا دروست کردو ئەمە 1927 کۆمپانیاکە لە شاری لە وڵاتی ئەمریکا لە شاری لۆس ئەنجلوس یەکێکی تر لەو تەکنیکانە کە لەو سەردەمەدا بەکارهات بەکارانی ڕووناکی چیاڕۆسکۆ بوو پاشان ئەم ڕووناکیە چوە ناو سینەمای ئەڵمانیەوانێ پاشان بۆ فیلمی نواری فەڕەنسی لە دوایە ئاماژە بە ئەو جۆرە ڕووناکیاکەم ئەمەش جۆرێکی ترە لە ڕووناکیە کە لە دەرەوە بەکاران هێناوە وتمان سەرەتا ڕووناکی سروشتیان بەکارهێناوە پاشان ڕووناکی دەستکردیان بۆ بەکارهێناوە بۆ قەرەبووکردنەوەی ئەو لا سێبەرەی کە لە ڕووناکی سروشتیە ئێمە هەمانە ئەمە یەکێکە لەو ستۆدیۆیانەی کە ستۆدیۆ کراوانی کە شەریکەی مۆڵی ڕیچارسۆن ئامێری ڕووناکیەکانی خۆی تیا دامەزرێنێ هاوڕیان لە ساڵی 930 وانێ دوای ئەوەی کە دەنگ هاتە سینەماوە دەرهێنەرەکان بیریان لەوە کردوانێت کە جۆرێک لە ڕووناکی بەکاربێنن کە دەنگی نەبێ بۆیە کێشە بۆ فلیمسازەکان دروست ئەبوو کاتێک کە دەنگێک لە ڕووناکیەوە دروست ئەبێت کێشەی بۆ دەنگ هەڵگرەکان بۆ دەنگ لە سینەمادا کرد کاتێک تۆ لەسەر سێتا دەنگ تۆمار ئەەکەی بۆیە بیریان لەوە کردو کە ڕووناکیەکان گۆڕدران ڕووناکیەکان بەپێی ئەو شەریکاتانی کە ئەو دوو شەریکاتی کە هەبوو کۆمپانیای کە هەبوو ڕووناکی جۆری تریان دروست کرد بۆی من نامێت چون قوڵایی ئەو بابەتوانێت کە چۆن ڕووناکیەکان دروست کردو بەڵام تەنها ئاماژەیەک بەوایان کە لە دوای دروستبوونی دەنگ لە سینەمادا ڕووناکەکانیش گۆڕدران بۆ ڕووناکی بێدەنگ واتە دەنگێکی وەها نەبوو کە نزیک بێتەوە لە دەنگ هەڵگرەکان و کەسانی کە کاری دەنگ ئەەکەن لە پاشان لە قۆناغێکی ترا لە دوای 930 بۆ 945 کاتی هەر ڕووناکی دەستکرد بەکار هاتووە لە دوای لە دوای حربی عالمی دووەمە شەڕی جیهانی دووهەمە فلیم سازەکان بۆ تۆمارکردنی وێنەکانیان ئەوە بچوناتە شوێنی شەڕکردن و یان ئەو شوێنانی کە شەڕی تیا یاخود وێنە بگرن بۆ بۆ ئیشێکی دیکۆمنتاری بۆیە نانەتوانی ئەو ڕووناکیانی کە هەبوون لەو سەردەمە ڕووناکی دەستکردەکان لەگەڵ خۆیانە لێ سابتی کەن و لێ کاری لەسەر بکەن بۆیە دووبارە گەڕان و بۆ ڕووناکی سروشتی و لە دوای ئەوی شوانێ دوو قوتابخانەی تر دروست بوون وەکو شەپۆلی نوێی فەڕەنسی و نیوڕیالیزمی ئیتاڵی کە بە هەمان شێوە هاتنەوە سەر بەکارهێنانی ڕووناکی سروشتی ئەمانیش بە جۆرێکی تر بەکاران هێنا ڕووناکی سروشتی دووشتیان بەکارهێنا لەو سەردەمە ینی ئەمە سەرەتای بۆ بەکارهێنانی reflector یاخود diffuser بۆ کەمکردنەوەی ئەو ڕووناکیە زۆرە ئەو hard light ە ئەویش بە چۆن بەکارهێنانی چۆن واتە reflector یان بەکارهێنا بۆ شکاندنەوەی ڕووناکی بە شێوەیەکی نەرمتر سوودیان لە ڕووناکی سروشتی بینی بۆ تۆمارکردنی وێنەکانن یاخود هەندێک light یان پێ بوو کە ڕووناکیەکەی زۆر بەرز بوو hard light بوو diffuser یان بەکارهێنا کە ئەمەش سەرەتایەکە لە دوای لە شەپۆلی نوێی فەڕەنسی و لە نیوڕیالیزمی ئیتاڵیا بەکار هاتووە ئەوەندەی کە بەس بێت کە باسی مێژووی سەرهەڵدانی ڕووناکی بکەین ئەمەندە بەسە تر لەمە بە دوانێ ڕووناکیەکان دووبارە گەڕانەوانە بۆ ناو ستۆدیۆکان بەرەو پێشتون لە ئامێرەکانی ڕووناکیە بەکار هات و ئامێرەکانی ڕووناکی لە 150 واطیوانێ دروست کران هەتاوەکو 24هزار وات کە یەکێک لە کۆمپانیا هەرە گەورەکان کۆمپانیای ئاریە کە ئێستا ڕووناکی دەستکردی 24 هزار واتی هەیە واتە تۆ پێویست بە کارەبایەکی زۆر زۆرە لەسەر set ە گەورەکان بەکار ئەهێنرێ واتە ئەو جۆرە واتی کە تۆ ئەتەوێ لە کۆمپانیای ئاریا توانی دەستت کەوێت و ئەمێ ئاماژەت بۆ بکەم کە ڕووناکی بە lux ئەپێورێ واتە تۆ پێویستت بە light meter هەیە light meter یش lux ی تایە واتە چڕی ڕووناکی بە lux ئەپێورێت تۆ ناتوانانی هەروە بە ئاسانی ڕووناکیەک چڕێتی بزانی چەندێکە یان ئاراست چڕی ئەو ڕووناکیە چەنە ئەبێ بە lux بیپێوی ئێنە سەر بابەتێکی تر جۆرەکانی بنەماکانی ڕووناکی کە ئەمە یەکێکە لە بنەما سەرەکیەکانی ڕووناکی کە ئەم شەو بۆ ئەوەی بەڕێزی باسەکەم پێشی بچمە سەر بنەماکانی ڕووناکی ڕووناکی لە سێ بەش پێکهاتووە واتە ئەتوانین ڕووناکی جیاکەینەوە لە ڕێگەی سێ خاڵەوان یەکەم ئاراستەی ڕووناکی quality ڕووناکی و سەرچاوی ڕووناکی خاڵی چوارەمیشان ڕەنگی ڕووناکی خاڵی یەکەمیان ئاراستی ڕووناکی ئاماژە بۆ ڕێگەیە دەکات کە سەرچاوی ڕووناکەکە لە کوێوە هاتووە واتە ئێمە ئەو ڕووناکی کە هەمانە لە کوێوە سەرچاوەکەی هاتووە و گرنگی ڕووناکی لەوایە کە چاوی بینەر ڕائکێشێ بۆ ئەو بابەتی کە تۆ هەتا ڕووناکی زۆر گرنگە کە تۆ بەکاری ئەهێنی واتە ئەگەر ڕووناکی نەبێ بینەر نازانێت چی ببینێ واتە لە تاریکیە هیچ شتێک ناوینێ ڕووناکی ئاراستی چاوی بینەر ئەک بۆ ئەو دیمەنی کە تۆ هەتا ئەو کارکتەری کە تۆ هەتە یاخود ئەو بابەتە یا ئەو props ەی کە تۆ هەتە لە دیکۆرەکەتا بەکاری ئەهێنی خاڵی دومیان quality ڕووناکی quality ڕووناکی ئاماژە بە چڕی ڕووناکی دەکات بۆ نمونە ڕووناکی نەرم یاخود ڕووناکی ڕق واتە ئێمە دوو جۆر ڕووناکی لە quality یا ئەبینی واتە ڕووناکی ڕق hard light و ڕووناکی نەرم soft light کە ئەمەش quality بە quality ڕووناکی ئەپێورێت بەشێکی ترمان هەیە سەرچاوی ڕووناکی واتە بە ڕۆڵی سەرچاو ئاماژە بە ڕۆڵی ڕووناکی دەکات بۆ نمونە ڕووناکیەکەمان key light ە fill light ە یاخود backlight ە واتە ئەمە سەرچاوی ڕووناکیەکەمانە کە بە بەم سێ خاڵە بەم سێ point ە ئەتوانین سەرچای ڕووناکەمان دیاری بکەین و ڕەنگی ڕووناکیش دوو جۆر ڕەنگمان هەیە ڕەنگی سپیمان هەیە و ڕەنگی زەردمان هەیە واتە ڕەنگی سپی 5600 کێلڤنە کە بە daylight ناسراوە و ڕەنگی زەردیش 3200 کێلڤنە کە بە ڕەنگی tungsten یاخود بە ڕەنگی زەرد ناسێنراوە ئەمێ بڕۆمە سەر تەکنیکەکانی ڕووناکی واتە یاخود بنەماکانی ڕووناکی کە ئێمە دوانزە تەکنیکی ڕووناکیمان هەیە کە زۆر زۆر گرنگە ئێمە چۆن بتوانین ئەم دوانزە تەکنیکە لە فیلما بەکار بهێنین لە چیرۆکەکەمانە بەکاری بێنین بەپێی ئەو ژانرایی کە ئێمە کاری لەسەر ئەکەین لە فیلمەکەماندا بەکاری بێنین و هەر قوتابخانەیەکی لەو قوتابخانەی کە لە سینەمای سینەمادا هەیە وەکو قوتابخانەی ئەڵمانی ئەکسپرسیۆنیزمی ئەڵمانی یاخود قوتابخانەی شاعیرانە یاخود نیوڕیالیزمی ئیتالی یان شەپۆلی نوێی فەڕەنسی هەر یەکێک لەمانە ئاماژەیە بە جۆری ڕووناکەکەی ئەتوانین لە ڕێگەی ڕووناکەکەوانێ دیاری بکەین کە بزانین ئەمە سەر بە چ قوتابخانەیەکە ئەمێ لە خاڵی یەکەموانێ دەست پێەکەین سەرەتا key light ئەگەر کاکاوە وێنەکەمان بۆ ئامادەکە تاکو ئامادا بێت من ئاماژەیەک بە key light دەکەم key light ڕووناکی سەرەکیمانە واتە تۆ پێش ئەوەی کە هیچ شتێک بکەی کاتێک کە کامێراکە دائەنێی یاخود setup ی ڕووناکی ئەکەی لە ئەو location ی کە هەتا key light دەستنیشان دەکەی واتە سەرچاوی سەرەکی ڕووناکیەکەمان کە لە ڕووی quality و لە ڕووی چڕیوانە بەرزترین ڕووناکی هەیە ئەمە یەکێکە لەو دیمەنانەی ژانی گەل مامۆستا عەبدولی حەمە جوان کە ئەم جۆرە ڕووناکی پێوترێت key light واتە هەم ئاراستەکەی ئەزانی لە کوێوە هاتووە لە لای ڕاستی کارەکتەرەوە و بەرزترین جۆری ڕووناکیشە لە ڕووی quality لە ڕووی چڕیەوانەیە کە ڕەنگی نە سپیە نە زەردە ئەمە جۆرێکە لەو ڕەنگانی کە دەرهێنەر ئەتوانێت دیاریکە ئەمە چ ڕەنگێک بۆچی بەکاری ئەهێنێ ئەمە پێی ئەوترێ key light واتە key light یەکێکە لەو ڕووناکیە سەرەکیانەیە کە تۆیە کە مانای ئەوە نییە کە هەمیشە دەبێت ڕوبەڕووی بابەتەکە بوەستێتوانێت ئێمە ئەبێت key light لە لایەکی کارکتەرەکە دابنین key light بە شێوەیەک دابنین کە شێوازێک لە نیگاکێشی لە ڕووساری کارکتەرەکە هەبێت تاریکی ڕووناکیمان بۆ دەربخە ئەگەر ئێمە بێن و key light ەکە ڕاستەخۆ بەرامبەری کارکتەرەکە دابنین ئەبێ بە ڕووناکیەکی flat ڕوخسارێکی flat مان ئەبینی ئەبینی کە ئەمەش زیاتر لە میدیا کاری پێکرێ لە سینەمادا زۆر بەکەمی کار بەم جۆرە ڕووناکی ئەکرێەوە تۆ پێویستە ڕووناکی کلیلەکەت گرنگ نییە لە چوار دای ئەنەی بەڵام گرنگ ئەوەیە کە تۆ ڕوخساری کارکتەرەکەت بە شێوەیەکی وێنە کێشای بەشێکی تەشکیلی کە سێبەر دروستکە لە دەموچاوە بەکاری بهێن ڕووناکی گرنگ بۆچی بەکارێن ڕووناکی گرنگ کاتێک دەتەوێت سەرنجێک ڕابکێشی بۆ بابەتێک واتە key light گرنگە کە تۆ بینەرەکەت ڕاکێشی بۆ ئەو بابەتی کە تۆ هەتا واتە لەناو دیمەنەکەتا کامە ڕووناکی بەرز بوو ڕووناکی زیاتری لەسەر بوو کاتە تۆ چای بینەر ڕائەکێشی بۆ ئەو بابەتی کە تۆ بەلای تۆ گرنگە ئیتر ئەو بابەتە کارکتەرێکی سەرەکیە یاخود props ێکە یاخود لۆحێکە بە دیوارەکە هەڵدواسی و گرنگە بەلاتەوە دەرکەوێت ئەمە key light بوو کە زۆر گرنگە بە یەکەمین دانانی خاڵی ڕووناکی دائەنرێت خاڵی دووەممان هەیە پێی ئەوترێت پڕکەرەوەی ڕووناکی واتە fill light وەکو ناوەکەی خۆی دەری ئەخا یارمەتیدەری key light ە واتە ئەو سێبەرانەی کە لە key light ە ئێمە ناتوانین پڕی بکەینەوانێ بە fill light پڕی ئەکەینەوە پێویستە fill light ەکەت نیوەی ڕووناکیە سەرەکیەکە بێت بە هیچ جۆرێک نابێت ئەو ڕووناکیە fill light ەکەت بەقەدەر ڕووناکی key light بێ یاخود لە ڕووناکی key light زیاتر بێت ئەگەر وات کرد کەواتە fill light ەکەت ئەبێت بە key light key light ەکەت ئەبێت بە fill light بۆ ئەوەی تۆ سەرچاوی ڕووناکەت دیاریکە یەکەم جار key light ەکەت لە ڕووی چڕی و لە ڕووی quality ەوە بەرزە پێویستە fill light ەکەت کەمتر بێ بۆ پڕکردنەوەی ئەو سێبەرانەی کە لە key light ەکە دروستی کردووە و key light یش هەل لە بە هەمان شێوە لە لایەکی کارکتەرەکە لە یاخود لە تەنیشتی کامێرەکەتوانێ یاخود بە کاتژمێر هەشت ئێمە کاتژمێر ئەتوانین بەکار بهێنین بۆ دانانی ئەو سێ خاڵی ڕووناکی کە گرنگە لە دیمەنەکە تا بەکاری بێنی واتە خاڵی سێمان کە backlight ە دوای ئەمە ئەچمە سەری ئەتوانین لە خاڵی لە ژمارە دوانزەی دوانزە بەکاری بهێنی و key light ەکەت ئەتوانی لە ژمارە پێنجا بەکاربێنی ئەتوانی fill light ەکەت لە ژمارە هەشتا بەکاربێنی واتە ئەم سێ خاڵە ئەم سێ نقطەی کە تۆ دای ئەنی بۆ کارکتەرەکەت یاخود بۆ interview ەک لە کارێکی documentary یە ئەمە ڕاستترین ڕێگا کە تۆ ئەتوانی بەکاری بهێنی چونکە لە ژمارە پێنجە key light ەکە دیاری ئەک یەک لەسەر سێ ڕوخساری کارکتەرەکە یاخود ڕوخساری ئەو کەسی کە دادناوە بۆ ڕووناک ئەکاتەوە لە کاژمێر هەشتا ئەو بەشی کە ڕووناک نەبووتوانێ key light ەکە نەیتوانی ڕوونایی کاتەوە بۆت ڕووناک ئەکاتەوە ئەمەش گرنگی fill light بوو بۆ پڕکردنەوەی ئەو لە تاریکی کە لە key light ە ناتوانین ڕووناکی بکەینەوە بەشێکی ترمەهانەیە خاڵی سێمیان ڕووناکی دواوە واتە backlight ڕووناکی دوا بەکار دێت بۆ دروستکردنی سێڕەهەندی واتە ئێمە لە دیمەنەکانمانە background مان هەیە کە background مان هەبوو ئەگەر backlight مان نەبێ واتە چاوی بینەر ئەو کارکتەرە زۆر نزیک ئەبینێت لە background ەکەوانێ ئێمە ناتوانین ئەو کارکتەرە لە background ەکە جیا بکەینەوانێ بۆ دوو خاڵ زۆر گرنگە backlight یەکەم ئەوەیە کە خاڵێکی سێڕەهەندیمان پیشان ئەیا کە ئێمە ئەتوانین چاوی بینەر وا لێ بکەین کە ئەم کارکتەرە دوورکەینەوە لە background ەکە وەکو ئەلەوێنەکە تا دەیبینن کە ئەمە یەکێکە لە دیمەنەکانی فیلمی بیرەوەری سەربەرد دەرهێنەر شەوکەت ئەمین کە ئەم کارکتەرە backlight ەکەی shadow یەکی دروست کردووە لە پشتەوانەیە کە ئەمە ئەتوانین بە ئاسانی لە background ەکەی جیا بکەینەوانە backlight یش بۆ جەختکردنەوە بۆ جەختکردنەوەی لەسەر ئەو بابەتی ئێمە هەمانە بۆ جەختکردنەوەی لەسەر دادپەروەری بۆ جەختکردنەوەی لەسەر ئەوەی کە ڕووناکیەکە وەکو هەڵۆیەک بەسەر کارکتەرەکەوانێ پیشانی ئێن واتە ڕووناکی backlight زۆر زۆر گرنگە لە دیمەنەکانمانە بەکاری بێن دەست خۆش کاکاوە گیان ڕووناکی چوارەممان هەیە ڕووناکی لای پێ ئەوترێ واتە لە لایەکی کارکتەرەکە دائەنرێ کە خاڵی چوارەممانە ئەگەر کاکاوە وێنەکەمان وخا سەر شاشە گرنگی ئەم ڕووناکیە لەوەدایە مەزاجی میزاجی کارکتەرەکەمان بۆ دەرەخا واتە ئێمە هەستێکی نامۆیی دروست ئەبێ لە ناو کارکتەرەکە وەک لەم وێنە ئەیبینن ئەمە یەکێکە لە دیمەنەکانی ژانی گەل ئەکتەر نزار سەلامی کە ڕووناکیەکە لە لای چە پێوانێ ئاراستە کراوە ئەمە پێی ناوترێ key light ئەمە لە ئەو ئاراستەیە پێی ئەوترێ ڕووناکی لا واتە ئەو ڕووناکیە لە لای کارکتەرەکەوانێ ئەبێ ئەم جۆرە ڕووناکیە بە جۆرێک دابنرێ ئەو ڕووناکیە نێت ئەم دیوی لوتیوانێ واتە خەتێک لە بینی دەموچاویا دروستکە بیکا بە دوو بەشی یەکسانەوانێ ئاماژەیە بۆ ئەوەی کە ئەم کارەکتەرە میزاجێکی باشی نییە ئەم کارەکتەرە لە حاڵەتێکی دەرونیایە کە لای بینەر نامۆیە لای بینەر بە جۆرێک نهێنی دەرەخات و ئەم جۆرە ڕووناکیە پێی ئەوترێت لە بەشەکانی ترا کە باسی ئەەکەم لە جۆرەکانی ڕووناکیە پێی ئەوترێت chiaroscuro کە لە زۆربەی ئەو فیلمانەیە بەکار هاتووە یەکێک لەو فیلمانە Godfather باوکی ڕۆحی کە زۆرترین ڕووناکی chiaroscuro تیا بەکار هاتووە کە ئێمە هەستێکی نهێنی کارکتەرەکە لای ئێمە دروست ئەبێ نازانین ئەم کارکتەرە چی ئەکات بەتەمای چییە وردە وردە شتەکانمان بۆ هێنێتە پێشەوانی و ئێمە هەستی پێکین کە چی لە مێشکی ئەم کارکتەرە ئەمەش ڕووناکی لا بوو کە ڕووناکی لە لایەکی دەقەکان یان قەراغەکان لە دیمەنەکەدا دێنێتە دەرەوانێ بەکارهێنانی ڕووناکی لە هەستێکی باشتری باشتری قوڵایی لە شوێنێکدا دروست دەکاتە هەستی قوڵایی لای بینەر دروست ئەکا ئێمە لە ڕێگەی ڕووناکیەوەێ ئەتوانین قوڵی دروستین کە زۆر زۆر گرنگە خاڵی پێنجەممان کە یەکێکە لە بنەم ئەوش یەکێکە لە بنەماکانی ڕووناکی ببورە کاکەوە ئەمە پێم وابێ ئەمە خاڵی پێنجەم نییە لای تۆ ئەگەر هەڵە نەبم ئەوەیە کە کارکتەرەکە مۆمێکی بەدەستەوەیە ئەگەر لات نەبێت کێشە نییە ڕووناکی پێنجەمیان ڕووناکی کرداری پێ ئەوترێ واتە ئێمە لە ڕێگەی سەرچاوەکانی ئەوانی کە لە بەردەستمانایە وەکو مۆم یاخود چرایە table lamp ێک لەسەر مێزێک دانراوە کە دەست خۆش کاکەوە ئەوەشیانی ئەوە ئەوە ڕووناکی یان زێنیانە ببورە لەوانەیە من بە هەڵە بۆم نردبی ڕەنگە ئێستا بتوانم بۆت بنێرم ئەگەر هاوکاریمان بکەی ببورن هاوڕێیان ئەوە زۆر گرنگە کە ئەمە بیبینین ئەو ڕووناکیە چەند بەسوودە لەو بابەتەیە کە ئێمە بیبینین ببورن هاوڕێیان وای بێ کاکاوە گیان دەست خۆش کاک سەرکەوت گیان عفو ببورن لەو کاتۆ بڵێم کاکاوە داوای لێبوردنەکەم کاک سەرکەوت گیان ئێمە ڕووناکی چوارەممان ڕووناکی پێنجەممان کە ڕووناکی کرداریە ئەم جۆرە ڕووناکیە کە وەکو وتمان ئاماژەمان پێکرد وەکو ڕووناکی مۆم یاخود ڕووناکی فانوس یا چرا یان ئەو ڕووناکی table lamp انی کە لەسەر ژووری نووسنەکانمان لە کاتی دیمەنەکانە وێنەی ئەگرین و ئەم جۆرە ڕووناکیە بە تەنها ناتوانێت بۆ نمونە ئەو لوکسەمان باتێ کە کامێراکەمان وێنەی بگرێت بۆیە هەندێک جار فلیمسازەکان یان سینەماتۆگرافەرەکان جۆرێکی تر ڕووناکی شکانەوە بەکارێن کە bonus light یان لەگەڵا بەکار ئەهێنن واتە ئەو ڕووناکیە وەکو سەرچاوەیەک بەکار ئەهێنرێ بەڵام لە لایوانێت لە لای کارکتەرەکەەوە بە پێی ئاراستەی ئەو ڕووناکی کە سەرچاوەکە هەیەی ڕووناکیەکدا ئەنێن کە لە ڕێگەی reflector ەوان لە ڕێگەی شکانەوەی ڕووناکیوانێ ئەتوانرێ ڕووناکیەکە بدرێتەوە بە ڕوخساری کارکتەرەکە. تۆی بینەر هەست بۆ بکەیت کە ئەمە ڕووناکی ئەو مۆمێ یاخود ئەو ڕووناکیە کە لەسەر مێزەکە دانراوە. بەکارهێنانی ڕووناکی کرداری کاتێک ئەنجام دەرێت کە بابەتێک پێویستی بە کارلێککردن هەبێت لەگەڵ سەرچاوەکانی ڕووناکیە. بۆ نمونە ئەوەیش کە گرنگە کاتێک کە تۆ دیمەنێکت هەیە لە ژوورێکی نووستنا لە شەودا یاخود دیمەنێکت هەیە لە کافەیەکە تەنها table lamp ێک لەسەر مێزەکە هەیە کە جوگرافیای شوێنەکەت وا ئەخوازێ ئەم جۆرە ڕووناکیە بەکاربێنی، بۆیە تۆ پێویستت بەوەیە کە ئەم جۆرە ڕووناکیە بەکاربێنیت و سوود لە سەرچاوەکانی تری ڕووناکی ببینی وەکو فێڵکردن لە چاوی بینەر بەکاری بێنی تەوانێت تەنها ئەوە نابێتە سەرچاوە بۆ ڕووناکی. هەندێک فیلمساز هەیە هەندێک کامێرا هەیە کە dynamic range ی بەرزە ئەتوانێت بە تەنها ئەو ڕووناکیە بەس بێ بۆ ئەوەی کە دیمەنەکە یا ڕوخساری کاراکتەرەکەت بۆ ڕووناک بکاتوانێت. خاڵی شەشەممان هەیە کە ڕووناکی bonus light ی پێ ئەوترێ، واتە ڕووناکی هەڵگەڕاوەی پێ ئەوترێ. ئێمە ئەم جۆرە ڕووناکیە چۆن بەکار ئەهێنین؟ ئەم جۆرە ڕووناکیە سەرچاوی ئەو ڕووناکی کە هەمانە یان لە سەقفێکی ژوورەکەمانی ئەین کە نزمە ئەیشکێنێتەوە بۆ دیمەنەکە، ئەو شوێنەی کە ئێمە وێنەی تیاگرین، یان لە ڕێگەی reflector ەوانەیە کە ڕووناکیەکە ئەشکێنین، واتە ڕووناکی ڕاستەوخۆ ڕاستەوخۆ بەکار ناهێنین بۆ کارکتەرەکە یاخود بۆ ئەو دیمەنەی کە ئێمە وێنەی تیاگرین. ئەمیش ئاماژەیەکە بۆ ئەوەی کە بمانەوێت بە کەمترین ڕووناکی، بە کەمترین ئامێری ڕووناکی زۆرترین ڕووناکیمان دەست بکەوێت، زۆرترین ئەو شوێنانەی کە هەمانە بۆمان ڕووناک بێتوانێ. ئەم ئەم ڕووناکیەش ڕووناکیە نەرمەر زیاتر بڵاو ئەبێتەوە بە دیمەنەکەمانە لەسەر ڕوخساری کارکتەرەکان بە شێوەیەکی soft یاخود بە شێوەیەک کە ئێمە زۆر بە کەمی هەست بە ڕووناکی ئەەکەین. ئەگەر کاک سەرکەوت لەگەڵمان بێ وێنەی ژمارە شەشمان پیشان بات بتوانێت. شێوازی بەکارهێنانی ئەم ڕووناکیە زۆر ئاسانە کە ئەتوانن هەموو بەکاری بهێنین. ئەمە یەکێکە لەو جۆرە ڕووناکیانەی کە ئەمە یەکێکە لە دیمەنەکانی ساتی مەستی ئەسپەکان لە ژوورێکدا کە ئەم خێزانە بێکەواژین. ئێمە هەست بە ڕووناکیەکەکەین کە ڕووناکیەکە ڕاستەخۆ نەدراوە لە کارکتەرەکە. ڕاستە سێبەرێک هەیە بەڵام سێبەرەکە کەمە. ئەم ڕووناکیە شێوازێکی soft ی هەیە، هەموو ڕوخساری کارکتەرەکە ڕووناک کردوتەوانە، هیچ جۆرە سێبەرێک لە ڕوخساری کارکتەرەکان نابینی. ڕەنگە ئەم ڕووناکیە لە ڕێگەی diffuser ەوانەیە، لە ڕێگەی diffuser ەوە کە ڕووناکەکەمان تەواو بۆ soft ەکاتەوانێ، یاخود ڕووناکەکە درابێت لە سەقفی ژوورەکە، یاخود لە ڕێگەی reflector ێکی سپیەوانێ ڕووناکەکە شکان بێناوێتەوە بۆ ڕوخساری کارکتەرەکە. دەست خۆش کاک سەرکەوت گیان. ڕووناکی حوتەممان هەیە soft light، واتە ڕووناکی نەرم. ئێمە ئەم دوو جۆرە ڕووناکیە، واتە ڕووناکی نەرم و ڕووناکی هەڵگەراوە هەڵگەراوە کەمێک نزیکن لە یەکەوانێ، هەمان سەرچای ڕووناکیمان هاتێ، بەڵام جیاوازیەکە چییە لەوە؟ دەست خۆش کاکە. ئەمە ڕووناکی خاڵی پێنجەمیان بوو هاوڕێیان، کە ئەمە وتمان ئەم ڕووناکیە لە ڕێگەی مۆمەوانێ دروست کراوە. ئەمە یەکێکە لەو دیمەنانەی کە خۆم وێنەم گرتووە، تەنها ئەو ڕووناکی سەرچاوەیەم بەکارهێناوە بۆ کامێراکەم، توانیومە ڕوخساری کارکتەرەکە بە شێوەیەکی ڕووناک بکەمانێ کە تەنها لە ڕێگەی ئەو مۆمەوە بوو. دەست خۆش کاک سەرکەوت. ڕووناکی نەرم و ڕووناکی هەڵگەڕاوە وتمان کەمێک نزیکن لە یەکتریەوانێ ئەم دوو جۆرە ڕووناکیەوەتە لە چیەوە نزیکن؟ تۆ سێبەر نابینی لە ڕوخساری کارکتەرەکانە یا لەو شوێنەی کە تۆ وێنەی ئەگری، بەڵام جیاوازەکە لە چیایە؟ soft light هەندێک جار ئێمە سوود لە ڕووناکی سروشتی ئەبینین کە لە دەرەوە کاتێک کە هەورە، کاتێک کە ڕووناکی تیشکی خۆر ڕۆژێکی ساماڵ نییە هەورە، ئێمە ئەتوانی سوود لەو ڕووناکیە نەرمە ببینین و ڕووناکی soft light ڕوخساری کارکتەرەکەمان زۆر بە جوانی هەموو location ەکە هەموو دیمەنەکە بە جوانی ئەبینین، کە ئەمە یەکێکە لەو ڕووناکیانەی کە بۆ زۆربەی زۆری فلیمسازەکان جێ دڵخۆشیە کە کاتێک کە لە دەرەوە وێنە ئەگرن بۆی هیچ جۆرەك لە فلتەر یاخود ND بەکار نهێنن، بە ئاسانی ئەتوانن دەست بگرن بەسەر ئەو ڕووناکی کە ئەیانەوێت. ئەمەش خاڵی حوتەمیان بوو. خاڵی هەشتەمیان ڕووناکی قورس واتە یاخود hard light یمان هەیە. ڕووناکی سەخت دەتوانین تیشکی خۆر یاخود یان سەرچاوەیەکی ڕووناکی بەهێز بەهێز بێت. ئەوە زۆربەی کات نەخوازراوە، بەڵام بە دڵنیایەوە سوودی سینەمایی هەیە. دەتوانین ڕووناکی قورس دروست بکەین لەگەڵ تیشکی ڕاستەوخۆی خۆردا. واتە ئێمە کاتێک کە وێنە ئەگرین لە دەرەوانێ ڕۆژێکی ساماڵمان هەیە، تیشکی خۆر زۆر بەهێزە، ئەم جۆرە ڕووناکیە لەسەر دەستەکان ئەبینین کە جۆرێک لە نەخشە نەخش دروست بۆ لەسەر دەست. واتە سوودی ڕووناکی hard light structure ی وێنەکانمان بۆ دەرەخات، واتە سێبەر و تاریکیمان بۆ دەرەخات. ئەمەش یەکێکە لەو دیمەنانی کە خوارێ خۆش بوو دەرهێنەر تاهای کەریمی کوێستان و قەندیل کە تەواو ئەو نەخشانە ئەبینین لەسەر دەستی کارەکتەرەکان کە لە ڕێگەی ڕووناکیەوە دروست بوو. ئەگەر ئەم ڕووناکیە soft light بواە ئێمە نەمانەتوانی ئەو جۆرە ڕووناکیە دەربخین. ئەمەش ئاماژەیەکە بۆ ماندووبوون و یاخود زۆر ئیشکردنی ئەو کارەکتەرانە، ئەو کەسانی کە لە فیلمەکەیان دەور ئەبینین. ئێمە لە ڕێگەی دەستیانەوە ئەتوانین ئاماژە بۆ بین کە ئەم کارەکتەرانە ماندوون یاخود ژیان وای لێ کردوون کە بەرەو ماندوێتی و پیرێتی ڕۆشتون. خاڵی نۆیەمیان key light ی بەرزمان هەیە یاخود کلیلی بەرزمان هەیە. ئەم جۆرە ڕووناکیە ئێمە ئەمانەوێت دیمەنەکەمان هەمووی ڕووناک بێتەوە. ئەمەش یەکێکە لەو دیمەنانەی کە ئێستا کە تۆ ئەیبینی هەموو ئەو دیمەنی کە هەتا کە لە ژوورەوە بەکاری ئەهێنی ئەمە بە ڕووناکی دەستکرد دروست کراوە. ئەتەوێ هەموو دیمەنەکەت، هەموو ژوورەکەت، کارەکتەرەکەت هەمووی بە ڕووناکی ببینی. واتە هەرسێ خاڵەکە backlight، keylight، filllight هەرسێکی یەک یەک سەرچاویان هەیە، یەک quality ڕووناکیان هەیە. ئەم جۆرە ڕووناکیە کە پڕکەرەوەی ڕووناکی ڕووناکی دواوە بۆ گەیشتن بەم کاریگەریە ڕووناکی کلیلی بەرز کاریگەری بەرزی بێلایەنەیە دروستەکەواتە تۆ ئەم جۆرە ڕووناکی بەکارێنی کە بێلایەنەیە، کارکتەرەکە سەر بە هیچ لایەنەیەک نییە، کارکتەرێکی سادت هەیە، کارکتەرێکت هەیە کە ئاماژەی پێنای لەناو فیلمەکەتا ئەمە چ جۆرە کارکتەرێکە. بۆیە سوود لەم جۆرە ڕووناکی ئەبینی کە بینەر هەموو ڕووناکی هەموو location ەکە هەموو کارکتەرەکە وەکو یەک ببینێ. کارکتەرەکەت لە ڕێگەی ڕووناکیەوانێ بۆ جیانەکاتەوە ئا کارکتەرێکی نهێنیت هەیە، کارکتەرێکت هەیە کە تاوانبارە، یاخود کارکتەرێکت هەیە کە ئەوێک شتێک هەبێت بە بینەری نەڵێ. کارکتەرێکی کراوەیە، کارکتەرێکە زۆر سادەیە، ئەتوانێت ئەوەی کە تۆ هەستی پێکی ئەو بیکات بۆت. دەست خۆش کاک سەرکەوتیان. خاڵی دێمیان کلیلی نزم واتە low light مان هەیە. ئەمە یەکێکە لە دەخاڵەکەی کە لە بنەماکانی ڕووناکیە هەیە، بە پێچەوانی ڕووناکی بەرزەوەیە. ئەمە ئێمە ئەمانەوێت کارکتەرەکەمان نهێنی دەرکەوێت، کارکتەرەکەمان نازانین چی لە مێشکی ئەم کارکتەرەمانە هەیە. ئەمە یەکێکە لە دیمەنەکانی دەرهێنەر شەوکەت ئەمین بیرەوەرەکانی سەربەر، کاتێک لەم دیمەنەیە لەگەڵ خێزانەکە قساکە لە وڵاتی دەرەوە، پاشان کێشەی کارکتەری هەیە بۆ بەرەمهێنانی فیلمەکەی، مێشکێکی جەنجاڵی هەیە، بیر ئەکاتەوانێ، هەستێکی نهێنی هەیە، نازانین ئێمە چی ئەکاوە تا چیرۆکەکە لە ڕێگەی ئەم کارکتەرەوە وردە وردە ئەزانین. واتە ئێمە ناتوانین هەموو شتێکی ئەم کارکتەرە بزانین، لە ڕێگەی ئەم ڕووناکیەوانێ ئاماژە بە هەستی کارکتەرەکەین، ئاماژە بە میزاجی کارکتەرەکە ئەکەی. و زۆر زۆر گرنگە چۆن ڕووناکی بەکار ئەهێنی. ئەمە یەکێکە لەو خاڵە سەرەکیانەی کە بۆ هەموو فیلمسازێک گرنگە کە ڕووناکی چۆن بەکار ئەهێنێ. کاتێک کە چیرۆکێکێتە بەردەستی ئەم ڕووناکیە، ئەم چیرۆکە چی گرنگە بۆ ئەم چیرۆکە بکرێ بە ڕووناکی، واتە ڕووناکی گێڕانەوەی چیرۆکەکەمان بێ. ئێمە لێرە تەواو هەست بەواکەین کە ئەم کارکتەرە زۆر سەرقاڵە، زۆر مێشکی ماندووە بەدەست ئەو فیلمەی کە دروستی ئەک. ئایا فیلمەکەی سەرکەوتوو ئەبێ؟ ئایا کارکتەرەکەی یەتە پێشوانێ فیلمەکەی لەگەڵا بەرهەم بهێنێ؟ ئەمانە هەستی کارکتەرەکەمان بۆ دەرەخە. خاڵی یانزەهەم ڕووناکی هاندراومان هەیە، motivated light مان هەیە، کە ڕووناکی هاندراو بەکاردەهێنرێت بۆ لاساییکردنەوەی سەرچاوەکانی ڕووناکی. واتە ئێمە لە سەر شەقامێک وێنە ئەگرین ڕووناکی سەر جادەمان هەیە لە پشتی کارەکتەرەوانە یاخود ڕووناکی مانگەشەومان هەیە ئەمەش یەکێکە لەو دیمەنانی کە خۆم وێنەم گرتووە لە دەرهێنانی هاوڕێم لیلیان ئەمیرە کە خۆشببختانە لە فستیڤاڵی نێودەوڵەتی سلێمانی نمایش دەکرێت ئەمە جۆرێکە لەو ڕووناکیانی کە ڕووناکی لە پشتی کارکتەرەکەوان یاخود لە پشتی پەنجەرێکەوە بەکارمان هێناوە پێی ئەوترێ moon light کە ئێمە وا لە بینەر ئەکەین کە ئەمە سەرچاوی سەرەکیمان مانگی شەوە واتە مانگەشەوە بینەر هەز بۆ ڕیالێستی بکە هەز بۆ ڕاستیە بکە کە ئەمە بە تەواتی ڕووناکی مانگە بەڵام ئەمە ڕووناکی light ە پێی ئەوترێ ڕووناکی هاندەر motivated lighting کە لای خۆمان زیاتر بە silhouette ناسێنراوە بەڵام ناوە ئەکادیمەکەی ڕووناکی هاندەرە motivated lighting ە کە ئەمەش ئاماژەیەکە بۆ دەرخستنی میزاجی کارەکتەرەکە ئاماژەیە بۆ بەکارهێنانی زیاتر ڕاستی دیمەنەکە بۆ بینەر. خاڵی دوانزەهەم ڕووناکی سروشتیمان هەیە ambient light مان هەیە واتە ئەو ڕووناکیە سروشتی کە لە دەرەوە هەمانە کە لە سەتای بابەتەکەمانە لە سەتای دروستبوونی مێژووی سینەما کە ئەم جۆرە ڕووناکیە بەکار هاتووە کە ڕووناکی سروشتیە خاڵی دوانزەهەمە ئێمە ئەو ڕووناکی کە لە بەردەستمان هەبێ ڕووناکی سروشتی هەبێ چی بێ وێنەی پێ ئەگرین وێنەی لە کوێدا ڕووناکی سروشتیمان هەبێ ئێمە وێنە ئەگرین ئەم جۆرە ڕووناکیانەش کە ئێمە زۆر سوودی لێ ئەبینین بە تایبەتی لە کاری دیکۆمنتاریە کە ئێمە ناتوانین لەگەڵ خۆمانە بۆ سەر سێتەکان ڕووناکیکی زۆر بەرین بۆیە ئەو ڕووناکی کە هەیە لەویا لە بەردەستە ئێمە وێنە ئەگرین لەویا و ڕووناکی سروشتی سوودی لێ ئەبینین ئەمە یەکێکە لە یەکێک بوو لەو بابەتانی کە دوانزە بنەمای جۆرەکانی یاخود بنەماکانی ڕووناکیە کە ئەبێ هەموو فلیم سازێک هەموو سینەماتۆگرافەرێک ئەم جۆرە ڕووناکیانە بزانێت و لێکیان جیا بکاتوانێت پێی ئەو چیرۆکە پێی ئەو ژانرایە چ جۆرە ڕووناکیەکی ئەوێت چ جۆرە پێویستی بە چ جۆرێکەیە لە بەکارهێنانی ڕووناکی لە دیمەنەکانە و هەندێک جار لە دیمەنێکەوە بۆ دیمەنێکی تر ڕووناکی ئەگۆڕدێ بەپێی میزاجی کارەکتەرەکە کە ئەمە بە هاوبەشی لەگەڵ دەرێنەر و سینەماتۆگرافەرەکە کاری لەسەر ئەکرێت بابەتی چوارەممان ئێمە چوار جۆری سەرەکی ڕووناکیمان هەیە کە ڕووناکی ڕامبڕاندە دووەمیان ڕووناکی چیاڕۆسکۆیە سێمیان ڕووناکی لایە پێنجەمیان چوارەمیان ڕووناکی پەپولەیە کە دوو جۆر ڕووناکیان تەواو لە سینەمادا بەکار ئەهێنرێ و دوو جۆر ڕووناکیشیان هەندێک جار لە سینەمادا بەکار ئێنێ بەپێی خواستی چیرۆکەکە زیاتر لە کاری فۆتۆگرافی و لە گرتنی وێنەی پۆترێتیا بەکار ئێنرێ ئەمەی یەکەمیان ئەم وێنەی کە لەسەر شاشەکەیە ئەمە ڕووناکی ڕامبراندە. ڕووناکی ڕامبراند یەکێکە لە گرنگترین لایەنە سینەماییەکان کە بەڕاستی ڕێگایەکی بێ کۆتایی هەیە بۆ ڕووناککردنەوەی دیمەنەکان. ڕووناکی ڕامبراند چییە؟ ڕووناکی ڕامبراند تەکنیکێکە بەکاردێنرێت بە بەکارهێنانی یەک سەرچاوی ڕووناکی. واتە ئێمە بۆ دروستبوونی ڕووناکی ڕامبراند یەک سەرچاوی ڕووناکی بەکارئەهێنین لەگەڵ ڕووناکیەک لەگەڵ reflector ێکە یاخود لەگەڵ bonus light ێکە بۆ ئەوەی ئەم ڕووناکیمان بۆ بشکێنێتوانێت بۆ لایەکی کارەکتەرەکە ئەو تەکنیکەی کە لە ڕووناکی ڕامبراندا بەکار ئەهێنرێ ئەو سێگۆشەیە کە لە ژێر چاوی چەپی ئەم کارەکتەرەیە دروست بووە واتە کاتێک کە تۆ ئەم وێنەیەت بینی ئەم سێگۆشەیەت بینی واتە ئەمە ڕووناکی ڕامبراندە ڕووناکی ڕامبراند سەرەتا لە وێنە کێشانەوە دروست بوو بە ناوی هونەرمەندی بەناوبانگی هۆڵندی ڕامبراندەوە ناونراوە کە سەردەمەکەی ئەگەڕێتەوانێ بۆ سەردەمێک کە کۆنە کە زیاتر لە وێنە کێشانە بەکاران هێناوە زۆربەی فلیم سازەکان زۆربەی ئەوانەی کە سەرەتا دەستیان کردو بەکاری وێنەگرتن یاخود بەکاری ڕووناکی زیاتر ئەو کەسانە بەناوبانگ کە خەریکی وێنە کێشان بوون خەریکی ئەو بوون کە وێنەی پۆترێتی و وێنەی زەیتیان کێشاوە. یەکێک لە سینەماتۆگرافەرە بەناوبانگەکانی یابان کە بە یەکێک لە داهێنەرانی شەپۆلی نوێی سینەمای فەڕەنسی دا ئەندرێ کازۆ میاگاوایە کە سەرەتا لەسەر گرافیک ئیشی کردووە، پاشان هاتووە دەستی کردووە بە وێنەگرتن و پاشان دەستی کردووە بە کامێرەی سینەمایی کە زۆربەی زۆری فیلمەکانی کە کیرۆساوا وێنە گرتووە وێنەکانی ئەیبینی کە ئەمە لە گرتەکانی ئەیبینی کە وێنەیەکی پۆترێتی هەیە وێنەیەکی هەیە کە ئەتوانی تۆ حەز بە تاریکی و ڕووناکی بکەیت لە دیمەنەکەتا حەز بە بەرزی و نەزمی ڕووناکی بکەیت وتمان ئەو وتمان ئەمە ڕووناکی ڕامبراندی پێ ئەوترێ کە لە زۆربەی فیلمەکانی هۆڵیودا کاری لەسەر ئەکرێ و یەکێکە لە ڕووناکی هەرە کۆنەکان کە لە سەتای دروستبوونی ڕووناکی کە ئاماژەم پێکرد لە قوتابخانەی ئەڵمانی و قوتابخانەکانی دانیمارکە سینەمای دانیمارکیا بەکار هێنراوە. ئەوەی گرنگە ئەو سێگۆشەیە کە لە ژێر چاوی کارکتەرەکە تا دروستی ئەەکەی ئەوش بێت بەکارهێنانی یەک ڕووناکی سەرچاوە سەرچاوی ڕووناکی لە لای کارکتەرەکەەوە پاشان بەکارهێنانی reflector ێک بۆ نەسێک بۆ شکاندنەوەی ئەو ڕووناکیەی کە بیاتەوە بەلای ڕوخساری بەشی دووەمی کارکتەرەکەیە کە ئەو سێگۆشەیەمان بۆ دروست دەکات. ڕووناکی دووهەممان پێی ئەوترێ چیاڕۆسکۆ. چیاڕۆسکۆ یەکێکە لە گرنگترین ڕووناکیەکان کە لە سەتای سینەمادا بەکار هاتووە لە قوتابخانەی ئەڵمانیا ئەکسپرسیۆنیزمی ئەڵمانیدا بەکار هاتووە کە گریفس و مۆرناو ئەوان لە فیلمەکەی دکتۆر کالیگاریا بەکاران هێناوە. ئەمە یەکێکە لەو دیمەنانەی کە لە فیلمی باوکی ڕۆحی گاتفازەیە ڕووناکی چیاڕۆسکۆ بەکار هاتەوە لە بنەماکانی ڕووناکیە ئاماژەم پێکرد پێی ئەوتە ڕووناکی لا واتە یەک سەرچاوی ڕووناکیمان هەیە. ئەم ڕووناکیە تەواو هەستێکی نهێنی لای کارکتەرەکە دروست ئەکا، هەستێک هەستێکی نهێنی عفولای بینەر دروست ئەکا، کارکتەرێکی نهێنیمان پیشان ئەم کارکتەرە زۆر نهێنی دەرئەکەوێت، زۆر نامۆ دەرئەکەوێت. ئەمە یەکێکە لە گرنگترین جۆرەکانی ڕووناکی کە لە سینەمادا بەکار هاتووە. ڕووناکی چیاڕۆسکۆ بۆی ئاماژەیەکی پێبم کە لە چیەوە هاتووە، وشەی چیاڕۆسکۆ وشەیەکی ئیتاڵیە لە زاراوەیەکی ئیتاڵیە لە لە دوو وشە پێگاتووە. وشەی یەکەمیان بە ناوی چیا چیارۆ واتە ڕوون و ئۆسکۆرۆژ واتە نادیار یاخود تاریک. بە زمانە سینەماییەکە بەرزی و نزمی ڕووناکیمان بۆ دەرەخا، شێوازێک لە کۆنتراستمان بۆ دروست ئەک لە دیمەنەکانمانە کە ئێمە هەستێکی نهێنیمان بۆ دروست ئەک لای بینە. وە سەرەتاش ئەم جۆرە ڕووناکیە لە فیلمەکانی دکتۆر کالیگاریە گریفز بەکار هاتووە، پاشان لە ساڵی 1940 لە ئۆرسن وێڵز لە هاوڵاتی بکەینە بەکاری هێناوە. یەکێک لە گرنگترین ئەم ڕووناکیە ئەم تایبەتمەندی ئەم ڕووناکیە هەستی قوڵیمان بۆ دروستەکە لە لاو دیمەنەکەیە. ئێمە بە ڕووناکی ئەتوانین قوڵی دروستکەین، ئەتوانین جۆرێک لە قوڵایی دروستکەین کە بینەر هەست بکات ئەو لۆکەیشنی ئێمە هەمانە قوڵ دەرئەکەوێت. ئەوەی کە هەستی هەستی قوڵیمان بۆ دروست ئەکا ئەم جۆرە ڕووناکیە کە بەکار ئەهێنرێت. وەکو وتم دوو پاشان ئەم جۆرە ڕووناکیە گەشەی سەن لە دوای 930 لە نواری فەڕەنسیە بەکارهات. لەو فیلمانەی کە نواری فەڕەنسی بوون بەکاریان هێنا کە هەستێکی تاوانکاری هەستێکی نهێنیمان بۆ دروست ئەکات. ئەمە خاڵی چوارەم بوو، خاڵی دووەم بوو لە جۆرەکانی ڕووناکی. خاڵێکی ترمان هەیە پێی ئەوتێ ڕووناکی پەپولەیی کە ئەم جۆرە ڕووناکیەش تەنها بە یەک سەرچاوی ڕووناکی دروست ئەکرێت. ئەم تەکنیکە بە ڕووناکی دڵی فۆتۆگرافی و سینەماکاری مەزن ببورە کاک سەرکەوت ئەوە خاڵی سێمیان من جارەسم و خاڵی سێمیان کە ڕووناکی دابشکاریە ڕووناکی لایە دوای ئەسمەسەر ڕووناکی پەپولە بەپێی وێنەکە کە کاک سەرکەوت ئاماژەی پێکردووە. ڕووناکی دابەشکاری ببورن ڕووناکی دابەشکاری وەکو لە بنەماکانی ڕووناکیشە ئاماژەم پێکرد کە ئەمیش بە جۆرێکی تر ئەم ڕووناکیە بەکار ئەهێنین لە لای کارکتەرەکەوانەیە کە پێ ئەوتر ڕووناکی دابەشکاری کە ڕوخساری کارکتەرەکەمان بۆ کات بە دوو بەشی یەکسانەوانە و وەکو بەشێکی تر لە چیارۆسکۆیە کە ئاماژەم پێکرد بە هەمیش بە هەمان شێوە هەستێکی نهێنی لای کارکتەرەکە دروست ئەکا هەستێکمان بۆ دروستەکە لای بینە دروستەکە کە کارکتەرەکە هەیەی ئەمە خاڵی سێمیان بوو و ڕووناکی دابشکاری بەکاردێت بۆچی بۆ دەستکەوتنی کاریگەری دراماتیکی لە وێنەدا وێنەکێشانی mood وێنەگرتنێکی بازرگانی واتە لە ئەتوانین لە فیلمی بازرگانیە سوود لەم جۆرە ڕووناکی ببینین و زیادکردن هەموو جۆرەکان بۆ وێنەکەمان زیاتری زیاتر زیادکردنی هەمە جۆری لە وێنەکاندا خاڵی چوارەمیان ڕووناکی پەپولەی بوو ڕووناکی پەپولەیش ئەم جۆرە ڕووناکیە ڕوخسارێکی جوانتر گەشتر بە کارکتەرەکەمان ئەبەخشێت و تەنها یەک سەرچاوی ڕووناکی بەکارئەهێنرێت و زیاتر ئەم جۆرە ڕووناکیە زیاتر لە کاری فۆتۆگرافی و پۆترێتا بەکارئێنرێ کەمتر لە کاری فیلمی سینەماییدا بەکارئێنرێ و ئەم جۆرە ڕووناکیە بەڕۆ ڕووی کارەکتەرەکە دروست ئەبێ ئەو جۆرە ئەو سێبەری کە دروست ئەکا وەکو لە وێنەکەتا ئەیبینن لە ژێر لوتی کارەکتەرەکە ئەبێ ئەو سێبەرە دروست کا وەکو شێوازێکی پەپولەی وایە کە ناوی خۆشی پێی ئەوتێ ڕووناکی پەپولەی کە ڕووناکێکی جوانمان هەیە بەرەو ڕووی کارەکتەرەکە دائەنرێ وەکوتم هەندێک جار لە سینەمادا بەکارێنرێ و یەکێک لە گرتەکان کە لای خۆم لە بەردەستمایە لە چواردەی تەموزە کاتێک ئەو کارەکتەری ئەفسەرەکە لە ژوورەوانێ دانیشت و فایلی ئەو زیندانیان کوردەکان لە بەردەستیایەتی یەک یەک ناوەکانیان سەیرەکات لەناو بەندینخانەکەیە لێرە ڕووناکی پەپولەی بەکار هاتووە ئەتوانین ئاماژە بە ڕووناکی پەپولەی بکەین کە لە ژێر لوتی کارەکتەرەکە جۆرێک لە سێبەرێک دروست بۆ و شێوازێکی پەپولەی دەرکەوتووە ئەمەش یەکێک بوو بابەتێکی ترمان بوو کە جۆرەکانی ڕووناکی بوو کە زۆر زۆر گرنگە ڕووناکی سینەمایی بابەتێکی ترمانە کە بۆچی ڕووناکی سینەمایی گرنگە بۆچی ئێمە چۆن ئەتوانین ڕووناکیەکی سینەمایی دابنین کە بینەرەکانمان هەست بۆ بکەن کە ئەمە ڕووناکیەکە کە قوڵاییمان بۆ دروستەکە کە میزاجی کارکتەرەکانمان بۆ دروست ئەکا و خۆشەویستان چەندێک ڕووناکی گرنگە ئەوەندەش سێبەر گرنگن ئەمە یەکێکە لەو دیمەنانەی کە بە هەمان شێوە لە فیلمی بیرەوەرەکانی سەربەرد کاتێک کارکتەری سنوور چاوپێکەوتن ئەکا کە ئێمە لای خۆمان پێی ئەوترێ audition audition بۆ کارکتەرەکە ئەکەن قسەی لەگەڵ ئەکەن ئەم کارکتەرە سەتای دیمەنەکە ئەیبینین لە ناو ژووری سجنەکاندا ئەم دەفتەری بەدەستەوەی لای بینەر ئەم دەفتەرە نازانین چیە ئەم دەفتەری کە بەدەستەوێتی ئێمە نازانین چییە کاتێک کێتە ئێرە دەرهێنەر پرسیاری لێکاڵی بۆ تۆ ئەتەوێ ئەم فیلمە بەرهەم بێنی یاخو لەگەڵ منا کار بکەی حەزت لێیەتی ئەم ئەیەوێت ئەو نهێنیە دەرخا بە بینەرەکەی کە من باوکم لەم شوێنەیە ئەنفال کراوە ئەمە وێنەکانێتی ئەمە ئەو شتانەیە کە من بۆ یادگاری هەڵم گرتووە ئەوێ پیشانی دەرهێنەرەکەی بە بەڵام لەم کاتەیە دەرهێنەری فیلمەکە شەوکەت ئەمین یەت بە ئەنقەست ڕووناکی لەم کارکتەرە ئەکوژێنێتەوانێ کە لە خاڵی بیە ئەتوانین ئێمە بیبینین لێرە بۆچی بە ئەنقەست بە مەبەست ئەم ڕووناکی ئەکوژێنێتەوانێ واتە بە بینەر ئەڵێ چەندێک ڕووناکی گرنگە ئەوەندەش سێبەر گرنگە واتە ئێمە سێبەرەکان بۆچی بەکارئێنین بۆ شاردنەوەی ئەو ڕاستیانەی کە نامانە بینەرەکانمان پێی بزانن یەکێکی تر لەو دەرهێنەرە بەناوبانگانی کە پێشتر کاری کردو لە سینەما ڤۆن جۆزێف سترنبێرگا کە ئەڵێ چەندێک ڕووناکی گرنگە ئەوەندەش تاریکی گرنگە ئەگەر کاک سەرکەوت ڕووناکی وێنەی دووەمان وێنەی بیما پیشان باتوانێت کە کاتێک کارکتەرەکە لە تاریکیایە ئەو بەشەی کە تاریک ئەبێ ئەمە وێنەکەیە هاوڕیان سیرکەن لێرەدا ئێمە بینەر هیچ شتێک نابینێ لێرە کارەبا کوژایوانێ. کارەبای شوێنەکە کوژایەوە کە دەرهێنەر بە مەبەست ئەمەی کردو نەیویستووە لە سەرەتای فیلمەکەیا ئەم نهێنی بە بینەرەکەی بڵێت ئەم نهێنی ئەهێڵێتوانێت بۆ کۆتایی فیلمەکەی تۆی بینەر لە مێشکی خۆتا ئەڵێ ئەبێ ئەو دەفتەرە چی بێت ئەبێ بۆ لە کارەبای کوژانەوانێ بۆ ئەبێت لە هەندێک لە بینەر لانێ بڵێ چۆن ئەبێ کارەبا بکوژێتەوە لە فیلمێکا کە تۆ وێنەی ئەگری ئێمە لە کاتێک کە لەسەر سێتەکانمان وێنە ئەگرین ئەگەر نەمانێ بە مەبەست کارەبا بکوژێتەوانێ لە نیوەی دیمەنەکانمانە کارەبا ئەکوژێتەوە دووبارە دەستەکەینەوە بە تۆمارکردنەوەی دیمەنەکانمان بەڵام لێرا دەرهێنەر مەبەست ئەم کاری کردو بۆیە ڕووناکی چەند گرنگە بۆ دەرخستنی ئەو بابەتە بۆ ئاماژەدان بۆ بابەتی کە تۆ هەتا تاریکیش ئەوەندە گرنگە سێبەریش ئەوەندە گرنگە بۆیە گرنگە کە سێبەرمان هەبێ یەکێک لە ئەو هاوڵات کەسانی کە ئەڵێ سێبەر نییە بۆیە کە ئەڵێ سێبەر نییە واتە ڕووناکیمان نییە کاتێک سێبەر نییە کە ڕووناکی نییە کە ڕووناکیمان هەبوو پێویستە سێبەر هەبێ واتە ئەمە شێوازێکە لەوەی کە لە ڕێگەی تاریکیەوە لە ڕێگەی سێبەرەوانە توانیوێتی ئەو نهێنیە لای بینەرەکە دەربخا بەشێکی تر لەوەی کە سینەما ڕووناکی لە سینەمادا بۆچی گرنگە من ماوەی پێش ئێستا یەکێک لە بابەتەکانما کە هەر لە بەشی فلیمسازان بڵاو بوانێ ڕووناکی سینەمایی کە زۆربەی زۆری لە گرتەکانی لەسەر فیلمی چواردەی تەموز بوو کە سینەماتۆگرافەر تورەجی ئەسڵانی کاری سینەماتۆگرافی کردبوو ئێمە لە ڕێگەی ڕووناکیەوانێ ئەتوانین کارکتەرەکانیش جیاکەینەوانێ یەکێک لە دیمەنەکانە کە قوڵایی دروست کردووە لە دوورەوانێ کە ئەفسەری بەردەم زیندانەکە ئەبینین کە ڕووناکیکی زەردی لەسرە کە ئاماژەیەکە بۆ ئەوەی کە لای بینەر بڵێ ئەم جۆرە ڕووناکیە ژیان ئاساییە ئەم کارکتەرانە ژیانێکی تیادیان هەیە پاشان ڕووناکی دەئەگیرسێ لەسەر ئەو زیندانیانانی کە دەستیان بەسراوەتەوە بە کەلەپچە ڕووناکیەکی سارد ئەبینی واخود یاخود ڕووناکیەکی سپی ئەبینی کە ژیان لای ئەم کارکتەرانە تەواو کۆتایی هاتووە بەرەو مردن ئەڕۆن بەرەو بێهێزی ئەڕۆن بەرەو ئەوە ڕۆن کە جارێکی تر ناتوانن بێنەوە دەرەوە ناو ژیانی ئاسایی خۆیان ئەمە زۆر گرنگە کە تۆ لە ڕێگەی ڕووناکیەوانێ چۆن ئاماژە بە میزاجی کارکتەرەکەت ئەی چۆن ئاماژە بە ئەو دیمەنە ئەی کە تۆ وێنەی تیاگری یاخود لە ڕێگەی ڕووناکیەوە تۆ ئەتوانی قوڵی دروستکەی تاریکی و ڕووناکی دروستکەی ئێمە لە ژیانی ڕۆژانەمانە کەم هەیە کە ماڵەکانمان هەمووی ڕووناک بێت یاخود سێبەرمان نەبێت و پێویستە سێبەر هەبێت لە دیمەنەکانمانە تاریکی و ڕووناکی هەبێت لە دیمەنەکانمانە زیاتر هەستێکی ڕیالیستی هەستێکی میزاجی کارکتەر میزاجی دیمەنەکەمان پیشان ئەیا کە ئەمە زۆر زۆر گرنگە ئێمە بە ڕووناکی ئەو کارە بکەین من لێرەدا بابەتەکانم تەواو بوو هیوادارم سوودم بە هەموو لایەکتان گەیانبێ ئەوەی توانی بێتم ئەو زانیارانی کە خۆم هەم بووە توانی بێتم ئاماژەم پێ پێدا بێت و ئێوە سوودی لێ ببینن و ئەمێ شتێکی تریش بڵێم چەندێک کامێرا گرنگە بۆ وێنەگرتنی دیمەنەکانمان ئەوەندەش ڕووناکی گرنگە بۆ دیمەنەکانمان ئەگەر تۆ ڕووناکیەکی باشت نەبێ ناتوانانی وێنەیەکی جوان بگری ڕەنگە لای ئەم قسەی کە من ئەیکەم لای هەندێک لە فلیمسازەکان بە هەڵە وەری بگرن بەڵام لای من کە خۆم سەرەتا بە ڕووناکی دەستم پێکردووە پاشان هاتوومەتە سەر کامێرا کامێرا تەنها وێنەت بۆ تۆمارەکە کامێرا ناتوانێت ئەو دیمەنی کە تۆ هەتا بۆت جوان بکە یاخود ئەگەر هیچت نەبێ شتت بۆ دروستکە تەنها تۆ ئەتوانی لە ڕێگەی ڕووناکیەوانێ کاتێک کە لەو location ەیە یاخود لەو دیمەنە بەکاری ئێنی چۆن بتانی ڕووناکی بەکاربهێنی چۆن بزانی ڕووناکی بەکاربهێنی و چیت ئەوێ لە دیمەنەکە ڕووناکی کەیتەوانە یاخود چیت ئەوێ لە دیمەنەکە بیشاریتەوانی و بینەرەکەت پێی نەزانێت کامێرا تەنها ئەوەت بۆ تۆمارەکە کامێرا ئەوەی کە تۆ بۆ فیلم سازێک یا بۆ سینماتۆگرافەرێک کە لەسەر کامێرا کار ئەکا هاوسەنگکردنی ئەو ڕووناکیە کە لە دەرەوە هەیە لە ناو کامێرەکە هاوسەنگی کە ئەوش لە ڕێگەی ISO و shutter و aperture ەوە یاخود لە ڕێگەی بەکارهێنانی فلتەرەکان یاخود ND ەکان. و ناتوانێت لەوە زیاترت بۆ بکە کە وێنەکەت بەرزی و نزمی ڕووناکیت بۆ دیاریکە یاخود وێنەی ئەگەر ڕووناکیت نەبێ وێنەیەکی جوانت پیشان بە و بۆیە ئەڵێم دووبارە ئەیڵێمانێ ڕووناکی زۆر زۆر گرنگە یەکێک لە دەرهێنەرە گەورەکانیش کاتێک کە لیان پرسیوە چی زۆر گرنگە وەکو جۆزیف ستینبرێک چی زۆر گرنگە وتێتی ڕووناکی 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 واتە هەموو شتێک لە ڕووناکییا گرنگە ئەو دەرهێنەرە کاتێک کە کارێکی کردووە فیلمێکی بەرەم هێناوە پێش ئەوەی کە گۆشەی کامێراکان قەبارەی گرتەکان دابنێ سەرەتا هاتووە ڕووناکی دەستنیشان کردووە هاتووە ڕووناکی لە composition و لە frame ەکە دیاری کردووە پێش هەموو شتێک ڕووناکیەکەی داناوە پاشان بە کامێرا وێنەی گرتووە من لێرەیە کۆتاییم بە بابەتەکەی خۆم هێنا ئەگەر پرسیارێک شتێک ئاماژەیەکتان هەیە لە خزمەتانم کاک سەرکەوت گیان کاک سەرکەوت گیان ئەگەر گوێت لە دەنگمە دەست خۆش کاک سەرکۆ یەکێک لە پرسیارەکان ئەڵێ دەرهێنەر و ڕووناکی ساز چۆن و چی بکەن بۆ ئەوەی باری دەرونی لە دیمەنێکدا بگەێنن ئەمە زۆر زۆر گرنگە کە زۆربەی زۆری دەرهێنەرەکان کاتێک کە فیلمێک بەرهەم ئەهێنن سەرەتا بە دوای سینەماتۆگرافی ئەگەڕێن بە دوای فیلم سازەکە ئەگەڕێن کە وێنەکەیان بۆ تۆمار بکە و زۆربەی زۆری دەرهێنەرەکان ئەو فیلمانی کە بەرەمیان هێناوە یەک cinematographer کاری لەگەڵا کردن کە ئەمەش لە بیرکردنەوە و لە هەستی دەرهێنەرەکە بە تەواتی تێ ئەگا ئێمە چی بکەین بۆ ئەوەی کە لە دیمەنێکدا باری دەرونی کارکتەرەکەمان دەربخین بەپێی ئەو چیرۆکەیە کە تۆ لە بەردەستدا ئەو کارکتەرە لەو کاتەیە چۆن چۆنیە چۆن ڕووناکێکی بۆ بەکارێنی ئێمە ئەبێ ڕووناکیەک بەکاربهێنین کە نیوەی ڕوخساری کارکتەرەکەمان بۆ ڕووناک بکاتەوانێ زۆرترین contrast هەبێت لە دیمەنەکەیە زۆرترین سێبەر هەبێت لە ڕوخساری کارکتەرەکەیە وتم یەکێک لە جۆرەکانی ڕووناکی ڕووناکی لایە کە بەکار هاتووە ئێمە هەستێکی باری دەرونی کارکتەرەکەمان پیشان میزاجی کارکتەرەکە هەستێکی نهێنیمان بۆ دەرەخە ئەتوانم بڵێن ڕووناکی لا بەکاربهێنری لە دەرخستنی باری دەرونی کارکتەرەکان دەست خۆش کاک سەرکەوت گیان. کاک پێشەوا پرسیارێکی کردووە لەبارەی مێژووی سەرەتا و باسکردن و دوای هاتنە سەر تەکنیکی ڕووناکی ئەگەر پرسیار بێت سەرەتای دروستبوونی سینەما سوودیان لە ڕووناکی تیشکی خۆر بینیوە کە ستۆدیۆکان ستۆدیۆکی کراوە بوون سەقفیان شوشەیی بووە چواردەوریان شوشە بووە کە بە ئاسانی تیشکی خۆر هاتوتە ناو ستۆدیۆکانوانێ وێنیان تیا گرتووە بەڵام ئەمە کێشیان بۆ دروست بووە کاتێک کە وێنەکانیان تۆمار کرد چونکە تیشکی خۆر بە دڵی ئەوان نەوەستاوە واتە بەردەوام لە سوڕانەوەیان بووە هەتاوەکو ساڵ 1905 کە سەتای دروستبوونی کارەبا سەتای بەکارهێنانی گڵۆپ پاشان ڕووناکیان بەکارهێناوە لە فیلمەکانیاندا کە arc lighting ی پێ ئەوترێت کە لە ڕێگەی دوو جەمسەری گەیەنەری کاربۆنیوانێ ڕووناکی دروست ئەکا ئەمە یەکێک بە سەرەتاترین و سادەترین سەرەتاکانی دروستبوونی ڕووناکی دەستکرد تەکنیکەکانی ڕووناکی بەکارێنێ پاشان دوای دروستبوونی دوو کۆمپانیا گەورەکەی مۆڵی ڕیچاردسۆن و کۆمپانیای ئاری کە لە 1923 و 1924 ڕووناکیان دروست کردو و لەسەر سێتەکان وەکو ڕووناکی دەستکرد بەکار هاتووە. دەست خۆش پرسیارێکی تر ئایا پێویستە دەرهێنەر و ڕووناکی ساز پێش کاری وێنەگرتن پلان بۆ کارکردن لەسەر ڕووناکی بکەن؟ بە دڵنیاییەوانێ کاتێک کە دەرهێنەر لەگەڵ سینەماتۆگرافەرا دانیشێ باز لە دیمەنەکان ئەکەن باسیش لە ڕووناکی ئەکرێت و ئەو کەسی کە ڕووناکی دائەنێ DOP یاخود سینەماتۆگرافەرە کە سەرەتا شارەزایەکی باشی هەیە لە ڕووناکیە بەڵێ ئەبێت گرنگە کە لەسەر location لەسەر ئەو شوێنەی کە تۆ وێنەی تیا ئەگری ئاماژە بە point ی ڕووناکیەکە بکەی و هەندێک لە سینەماتۆگرافەرەکان floor plan ی خۆیان هەیە پرۆگرامی تایبەت بە خۆیان هەیە کە لەسەر کاغەزێک point ی light ەکان و جۆری light ەکان واتە light ەکەمان halogen ە یاخود light ەکەمان key light ە بە شێوەی tube وەکو Kino Flo یاخود ئەو light انەی کە وتمان halogen ن وەکو 1000 وات 2000 وات یان daylight ە ئەبێت ئاماژە بە ناوەکەی بات لەگەڵ دەرهێنەرا بەڵێ ئەبێت لەسەر location ئاماژە بە سەرچاوی ڕووناکی بکرێت ئاماژە بە دانانی جۆرەکانی ڕووناکی بکرێت لەسەر set بەپێی ئەو چیرۆکەی کە تۆ ئەخوازێت ئایا چیرۆکەکەت چیرۆکێکی نهێنی ئامێز یاخود چیرۆکێکی ترسناکە چۆن ڕووناکی بەکار ئەهێنی و ڕووناکی لە کوایە setup ئەەکەی و ئەو کەسی کە ڕووناکی setup ئەکات و ئەو کەسی کە لەسەر set ڕووناکی دائەنێ gaffer ەکانن کە پێما بێ ئەوانیش هیچیان لەگەڵ cinematographer ئەرکی cinematographer کەمتر نییە کە ماندوو ئەبن و لەسەر set ئەو ئامێری ڕووناکیانە دائەنێن و زۆر ماندوش ئەبن بەدەست ئامێرەکانی ڕووناکیەوە کە لە ئێستادا کۆمەڵێک لە ئامێرەکان کێشیان قورسە کارەبای زۆریان ئەوێ بەڵێ ئەوان کاری دانان و بەستنی ڕووناکی ئەکەن و پێویستە gaffer یش لەگەڵ DOP و لەگەڵ دەرهێنەرا لەسەر هەمان location بن بۆیە لەو ڕۆژەیە بۆی بزانن چیان پێویستە چی لەگەڵ خۆیانە بێنن چیان پێویست نییە نەیهێنن چونکە هەندێک جار ئەڕۆیتە شوێنێکەوانە کە ئۆتۆمبیل یاخود سیارە یاخود سینەمۆبیلەکە ناگاتە ئەو شوێنە تەنها بەپی پێویست ڕووناکی ئەبیتە ئەو شوێنەوە پێشتری دەرهێنەر و cinematographer دیاریان کردووە کە چ جۆرە ڕووناکیەک بەکارێن ئایا بەپێی ئەو زانستی کە و تەکنیکی کە هەیە لە ڕووناکیە ڕووناکی Rembrandt ە chiaroscuro یاخود ڕووناکیەکی soft بەکارێنن یاخود ڕووناکیەکی لا بەکارێنن یان نە سەرچاوی ڕووناکیان هەیە ئەبێت ئەمانە لەگەڵ دەرهێنەرا یەکلایی بکرێتەوە بەڵێ. من لێرەدا کۆتایم بۆوانەکەم هێنا هیوادارم دووبارە وتم سوودی هەبێ بۆ هەموو لایەکتان دەست خۆش بۆ فلیم سازان سوپاس بۆ کاک سەرکەوت کاک سیاکۆ کە توانیان ئەم دەرفەتە بۆ من بڕەخسێنن ئاماژە بە ڕووناکی و مێژی ڕووناکی و بنەماکانی ڕووناکی و سەرچاوەکانی ڕووناکی بکەم دووبارە سپاس بۆ هەمووتان سپاس بۆ دانیشتنتان لەم کاتژمێرە کە بینەری ئەم بابەتە بوو زۆر سپاس بۆ هەمووتان.